بەڵێ خۆشویستانم دووبارە سڵاو لە بەشی ڕابردووە باسی باسماکەکە چۆن سێس ستالەکە دانێن و پاشان هەنێک تایبەتمەندیمان باس کرد ئازانم لە ئیندێکس دۆت ئێشتیمێڵەکە یەکەم جار ئیشمانە سەرەمە کرد هەیە دەروتمان دەرەدا ئایدیمان هەبوو لەگە کلاس باشە زانم تاوان منم کلاسە دەتوانم لێرەدا ئیش لەسەر کەم باشە زانم لە ستایلەکە تەوان ناوەکەم دانا ناویگەیشتنەکە کە پێک هاتبوو لە چی وتم فلۆتەکە نان بوو و پادین دەفت ئەوەنا کلەرەکەمان سپی بوو فۆن سایزەکەی 25 بوو باش نیاززانم ئەگەر سال لێرە ئاسیایی بکەم لێرەدا ئەبەم شازە دامانا ئێسا دێن ئازانم ئەم ناویگەیشتنە چۆن وا لێکەم من ئەم وودسەی وودسەکە ئەکەم بە چی بە سەتا سەت باش نیە بەم شێوازە کۆنتترۆڵ ئێسێکی بینێ واتە ناوەکە هەمووی بە شێوەیەکی گشتی دەگرێتەوە ڕفرەشێکی بینێ چاوە لە ئازانم بەم شێوازە زۆر چەک تەوان لێرەدا چیمان هەیە خۆشویستان دوایە ئەم بۆ میوێڵە ئەنووسم دۆت ناف ئەنجا یوێڵ بۆ ئامەش بە هەمان شێوە دۆت ناف یوێڵ ئێڵ ئای باشە چکەم کلاسێکم دانابوو باشە خۆشویستان بەم شێوازە ئێستا ئەگە بێم سەر ئێرە ڕفرەشیشی بەمێ سیرەکەم گۆڕا وانێ گۆڕا بەم شێوازە کەواتە لەبەر ئەوەی کلاسە ناتوانم بۆ ئێرە بەبەو بەکاری بێنم بەڵام ئەگەر لێرە ئیندێکس دۆت ئێشتیمێڵەکە ئەم کلاسە بیکەم بە ئایدی خۆشویستان بیکەم بە ئایدی سیرەکەین گۆڕانکاری ڕوودەدا چۆن چۆنی ئەمە دەرە ئەم ناوە هەر بکەم بە هاش کلەبەری کلوم بە هاش ئەگۆڕێت چون کلاس تایبەت تەنها چی بۆ یەکشت بەکارێت بەڵام کە کردم بە ئایدی لێرە شاوێ بیکەم بە هاش ئینجا سێرەکەی لێرەدا خۆشویستان لێرەدا ڕفرەشێکی بەمێ کۆنتترۆڵ ئێسێکی بەمێ لێرەدا ڕفرەشێکی بەمێ ئێستا زۆر چاک باش طبعاً لێرە دا وکوتم یەکەم جار فلۆت پادین لفت و ئەمانە یامێ ئەتوانم ئەم پادین و لفتانە نەهێڵم باشە ئەم فلۆتانە نەهێڵم ئەمە دەسرمەوە ئەم کەلەرە ئێرەش ناهێڵم باشە بەس تەنها لەنووسم چی وودسەکە یەکەم بە سەتا سەت باشە زۆرچە کۆنتڕۆڵ ئێسێکی ئێمێ لێرەدا ڕفرەشێکی بەمێ چاو لە ئازانم لێرەدا نەمە زۆر چەک دواتر چیمان هەیە ناف یوێڵ لیستایل تاپەکە ئەمە کردوم ئەمە چی بە نان بە چی بە نان بۆچی لێرەدا تەوان ئایدیەکە مابووە بە یوێڵەکە پێگاتوو لە چی بە ناف واتە هەمووی بەشەی گشتی ئەگرێتەوە کەواتە دێم لێرە خۆشویستانم ببورن لێرە لە ستایل دۆسیە سیسەکە تەوان ئەم یوێڵە دەتوانم یوێڵەکە تەمە لێرە چی بکەم لێرەدا هێم ئیش لەسەرەکەم کەڵەر واتە نووسینەکەی چیە بێ بە وایت باشنێ من بۆیە واکەم ئەمێ چەند جار دووبارەی کەمەلایەوە و پاشان فۆن سایز واتە قەبارەی سایزەکەش ئەەکەم بەچێن بۆ نوێ بە 20 پیکسل باش نیە زۆر چاک کۆنتترۆڵ ئێسێکی ئێمێ ئێستا ناوەکە بە شێوەی گشتی هەمیگرێتەوە چاوەڵێ ئەمە هەمووی گەورە بوو باش زۆر چاکە ئینجا دوایەوە ئەلەم چی فلۆت فلۆتەکەمان چی بێ فلۆتەکە لێرەدا لفت باشە بەم شێوازە کۆنتترۆڵ ئێسێکی ئێمێ لێرەدا ڕفرەشیشی ئێمێ ئازانم چاوەڵێ هاتە کێ و هاتە ئێرەوە فلۆتەکەمان هاتە ئێرەوە باشە زۆر چاکە کەواتە من بۆ خۆشی باگراوندی کێمێ بمە خوارەوە باگراوند کەلەر دەتوانم بۆ من بلاکی بمێ باشە ڕەش
ئێستا لێرەدا ڕفرێشێکی بەمێ چاولێ ئازام لێرەشا باکگراوندی کیا بە ئێمە زۆر چەک دوایەوە چی ترمان هەبێت خۆشەویستان تاوان ناوەکە وتم ناوەکە هەمووی ئەگرێتەوە بەشێوەیەکی گشتی هەمووی ئەگرێتەوە باشە وە دواتر لێرەدا چیمان هەبوو ناو یوێڵ تاوان لێرەدا لیست تا بەکەمان نانا مارجین ەکەمان دە پێکسەڵە پادنەوەم پێک تامان لێرەدا پێویست ئەتوانم ئەم ناوە یوێڵەکە بینووسم یاخورنا بەڵام دەینووسم لیست تایپەکەمان نان بوو مارجینەکەمان دەپێدەکسل بوو دە پێکسل بوو پادینەکەمان بە هەمان شێوە لێرەشا دیسپلەیەکەی بلۆ بە شێوی بلۆگ بوو فلۆتەکەمان لفت تامان ئەگەسە ئەم ناوە گلابم باشە کۆنترۆڵ ئێس فرشیشی بەمێ چاڵی ئازام لەناو ئەمەشا ها چی یاومەتی ئەمە یاومەتی باش ئێستا چی بکەم بۆ ئەوەی ئەمە نەمێنێ تەوان لێرەدا من پادین و مارجینمە بۆ وانە لێرەدا پادین مارجینێکیماوە ئەم مارجینی لێرە لێرەدا ئەگە نەیهێڵم باش نیە ئێستا ڕفرێشێکی بەمێ تەمان نەما لێرەدا وانە زۆر چەک وە باکگراوندێکی شینە ئەمایە دروست بووە باشە کردم بچی بە باکگراوندێکی شینم ماوەتی بەم شێوازە تەمان یوێڵەکە لێرەدا دەتوانم چی بنووسم ئەلەم وودز واتە پانەکەی بچەم بێ سەد لە سەتا بێ بەم شێوازە باشە ئێستا گرفرێشێکی بەمێ کۆنترۆڵ ئێس ڕفرێشێکی بەمێ باشە بوو بە سەدا سەد باش وە یاخۆت ئەگەر نەشی نووسینە حاڵتێکە ئەموو چێرە نەنووسم هەر پێویست ناکەم باشە زۆرچەکە من بۆیە ئاوای نووسمی سەمە بەسەنها ئەمەیە ئەمە فێرتەکەم کەمانە بۆ چۆن چۆنی بەکارێت باش نیازانم زۆر چەک تەبان ئەم ناوەی کە بەکارمان هێنا خۆشویستان من لێرەدا ڕەنگێکی ڕەشم ماوەتی وانە ئەم ڕەنگە ڕەشە ئەگەر بۆ نمونە یو ئێڵ ئێڵ ئاکە ئەم باکگراوند کەلەرە ئەمە نەهێڵم باش نیە پادینێک دە پێکسڵمە فۆلۆتەکە لێفتە تێکس ئەلاینەکە وتمان چی بوو لە سەنتەردایم بەم شازە دایدەنێم لێرەدا ئەگەر ڕفرێشێکی بەمەوە سێ چاوە لە یازانم لێرەدا ئەمە مینەکەمان ئەوە پرۆجێکت گەلەری کۆنتاکت ئەس باش ئەم نووسینی لێرە تەمان ڕەشە چۆن بیکەم بە سپی ئاسانە ئازانم ئەم تی ئای تیەکە خۆشویستان لێرەدا لە ئیندێکس دۆت ئێس تی مێڵەکە ئەم ئێچوانە ئێس تی ئەتەکە ماوانە کەواتە لێرەدا ئەلەم نوختە فارزە کەلەر کەلەرەکەی کەم بەچی بە وایت لێرەدا فۆنت کەلەرەکە کەلەرەکە ئێ وایت ئێستا لێرەدا ڕفرێشیشی بەمێ چالا زانم بوو بە سپی زۆر چەک باش ئێستا سێرەکی ئازام لێرەدا ئەم دوانە ڕەها پێکردلیکاوە چۆن واالەکەم ئەمە سپێسیشی بەمێ تەوان ئاسانە لە دوای یو ئێڵ ئێڵایەکە وە یاخود لە دوای هەر ئەم ناوەکە ئەم ناوە کە باکگراوندەکەی چییە لێرەدا کەلەرەکەم ئەمە ماوەتی ئە زۆر با لێرە سێریکەم لە دوای ئەمانم چی ئەلێ مارجین بەتن واتە لە خوارەوە دە پێکسڵێمێ باش نیە ئەم شازە ئێستا ڕفرێشێکی بەمێ چاوەڵێ ئازانم ئەمە هەمووی بەگشتی پێنچی ناوەکەمانە ئەمە لێرە چییە دە پێکسڵ بینمایە ئەگە حەزی لێ دەتوانی بیکەی بە سەد پێکسڵ باش نیە ببرنەمایە نەبوو ئەمە دەکەم بە سەد پێکسڵ کاتە ئەمە ناوەکە هەمێتی لە ناو ناوەکەشا لە ناو خۆیە ئەمە چۆنێ باوکە ئەمە بێ باپیر ئەمە کوڕ ئەمە باوک ئەنجامە مناڵەکەی بەم شێوازە
ئێستا فرشیشی بەمێ چاو لە ئازانم سپێسیکی زۆری یاە بەمشێوازە باش ئەلێرەشا ئازانم زام چی ترشمان هەیە باسیکەم اینجا بۆنم نە تایبەتمەندی ترمان هەیە خۆشیسان لە ناو یو ئێل ئێل ئای اینجا ئەیمان هەیە تاگی ئەی باشە یاخۆ جار من باز نەکردووە بابە دواتر باسیکەم چکە لە ئیندێکس دۆت ئێس تی مەڵەکەمان ئازانم جارە باز لەوە بێنم دواتر چیمان هەیە خۆشویستان لەرەدا ئەنجا سێکشنەکەمان هەیە باشە ئایدی مەدانا بوو لێرەدا دەنووسم چی ئاوە سێکشنی یەک بەم شێوازە ئەمە باکگراوند کەلەر ئەمە چی بۆنە ڕێت ڕەنگی سوردا دەنێم باش نیە ئێستا کۆنترۆڵ ئێس کەم لێرەدا ڕفرەشیشی بەمێ چاو لە ئازانم ئەمە هەموو بۆچی بوو بە ڕەنگی سوور ئەمە سێکشنێک وایە زۆر چەک بە هەمان شێوە ئەگەر ئەمە کۆپی کەم بۆ سێکشنی دووبانەمە سپیسی هەبێت ئەم سێکشنی دووەمە چییە لێرەدا لە ئیندێکس دۆت ئێس تی مەڵەکەمان ئازانم ئەم ئایدیەکم بەدانەوە بەنای چیە سێکشنی دوو باشە ئەم ڕێدا بۆن ناکەم بە ڕەنگی بلو باشە ئەکەم بە ڕەنگی شیرین کۆنترۆڵ ئێسی کێمێ ئێستا ڕفرەشی کی بەمێ لێرەشا ئەمە بوو بە ڕەنگی چی ڕەنگی شی زۆر چاک ئازانم ئێستا ئەگەر سری کەن ئەم سێکشنی یەکەمە کە سوورە ڕەبت بووە بەمە چۆن وایلەکەم کە جیابێتەوە ئازانم ئاسانە لێرەدا لە سێکشنی یەکەمە نووسم چی مارجین تۆپ 10 پیکسڵی ئێمێ یاخود 20 پیکسڵ هەرچەندە بێت خۆ لەسەر سەر خۆت باش نیە گەدە سەر خۆت ئێستا ئەگەر ڕفرەشێکی بەمە لێرە بۆی نەکرد مارجین تۆپ 10 پیکسل با بیکەمە 20 پیکسل یاخود 10 لە 100 بەو شێوازە فرشێکی بێمە نەیکرد بۆچی ئازانم لەبەر ئەوەی لە ئیندێکس دۆت ئێس تی مەڵەکەمان سێکشن ئایدی سێکشنی یەک باشە ئەمە بەس ئەم تەمان سێکشنەکان خۆشویسانم سێکشنەکان بەم شێواز دەگرێت من ئەوێت چی لێرەوە سپێسیکی بمێ چۆن لە ناڤیگەیشنەکەمان لە ستالەکە ناڤیگەیشنەکە تەبان مارجین بەتنم ماوەتێ دەتوانم ئەمە ئێرە مارجین بەتن 100 پیکسل ئەمە ئێرە ئەگەر دلیتی کەم لە ئەمە زۆر تەواو ناڤیگەیشن ئەمە سپەیس کنترۆڵ V ببورن ئەمە لەم چی مارجین بەتۆم ئەمە دە لە سەتا باش نییە ئەمە هەمووی ناڤیگەیشنەکەمان ڕفرێشیشی بەمێ چاو لە ئازانم دەیداتێت بەڵام ئەبێت چی بکەین بۆی ئاسانتر بێ لە ئیندێکسەکەمانە لە دوای هێدەرەکە دایخەم لێرەدا چی دانم بی ئار شێمێ بی ئار باشنە کاتی خۆی بۆم باس کردن وتم بی ئار ئێستا لێرە ڕفرێشیشی بینێ چاو لە ئازانم لێرەدایە زۆر زۆر چاکە زۆر باش لە دوای هێدەکە کە دامان خستووە لێرە بی ئارێکم ماوە بۆی جێیکەمەوە کەواتە لێرەدا ئەمە ئێرە مارجین بەتنش هەر ناشێوێت باش نیە ناڤیگەیشنەکەمان لێرەدا ڕفرەشیشی بەمێ بەم شێوازە چاو لێ خۆشویستان ئاوا دەیبینین ئێستا لێرەدا خۆشویستان لە سێکشنەکانمان لێرەدا بۆنە لاین هایتمان هەیە لاین هەنە بۆنە تایبەتمەندی چی 20 پیکسل کە بیەمێ دانە چی لێکە ڕفرەشیشی بەمێ
چاولێ لێرەدا نووسینەکە حیتیە بەرزیکیە لێرەدا ئەگەر بیکەم بە 120 باش نیە ڕفرێشیشی بێمێ چاول ئازانم لێرەدا سپیسی کیە بە هەماشەیە بۆ خواریشەوە بۆ سێکشنی دووەمەکە ئەگەر لاین هایتێکی بەمێ بە هەمان شێوە لێرەدا ڕفرێشێکی بەمێ ئەیش بە هەمان شێوە چاولەیە چەند گەورەیە بۆچی لەبەرێ من مارجین تۆپێک شماوە لێرە ئەگەر ئەم مارجین تۆپە لێرەدا ئەگەر نەیهێڵم بۆ نمونە هەردووکی وەک یەک مواسەفاتی هەبێت لێرەدا ڕفرێشێکی بەمێ چاو لێرەدا نەیهێشت لەبێ بیار ماوەێ ئێسا مارجین تۆپەکە خۆ کۆنتترۆل زێت هێتۆ بێرە ئەمە ئێرە ئەگەر بیکەم بە 6 باشنیە ئەفرشیشی بەمێ ئابم شازە لێ کرد باشزانم زۆر چەک باشزانم ناو سێکشنەکانیشە چیمان هەیە ئێمە ئەگەر کاتی خۆی بیرتان بێ لە ناو سێکشنە من پیم دانابووانێ پەرەگرافەکان باش ئەنووسم چی؟ هاش سێکشنی یەک ئەو پاشان پی لێرە ئەگەر لای پادینی کێمێ واتە لە لای ڕاستە پادین لفت دە پیکسل ئەو پاشان فۆن سایزێکمان هەبوو باشنە فۆن سایز ئەلەم چی بۆ منە 25 پیکسل باشنە زانم زۆر چەک ئێستا ئەم پەراگرافە ئەمەیە ڕفرێشێکی بێمێ چاولا زانم یەکسەر بۆی گەورە کردم و پاشان دەتوانین چی کەین کەلەرێکی بمێ کەلەر کەلەرەکەمانە چیە لە وایت بێت واتە چی بێت ڕەنگی سپی بێت کۆنتترۆڵ ئێسینێ ئێستا ڕفرێشێک بێمێ چاولێ ڕەنگی لێرەشا بوو بە چی بوو بە سپی زۆر چاک ئازانم یەکە لە شتەکانی CSS ئەگەر بمانێ بەکاری بینین هۆڤەرمان هەیە باش لێرەدا ئەم یوێڵێک کە باس پێشتر باسم کرد ئازانم لێرەدا ئەگە بنووسم بڵێم یوئێڵ ئێڵ-ئای بە پاشان دوو نقتە لەسەر یەک ئەلەم چی هۆڤەر واتە کە ماوسەکەم چووە سەری چیم بۆ ڕووبات یەکەم جارم باگراوندەکەی باگراوندەکەم بۆ کابەچی بە ڕەنگی ئۆرەنج باشە پرتەقاڵی بێت پاشان ترانزەکشنمان هەیە ترانزیشنمان هەیە ئەلەم چی بە ئۆڵ بە هەمووی و پاشان 0.4 سکند واتە مەبەسم چییە خۆشویستان کۆنتترۆڵ ئسیێ واتە کاتێ ماوسەکەم چێ لەسەری باگراوندەکەم بۆ کابەچی بە پرتەقاڵی و پاشان پرتەقاڵەکە بە هێواشی بماتێ واتە چی ڕفرێشی بەمێ ئەها چاولێ ئازانم چاولێ ماوسەکەم کە چووە سەری ئەبەم شێوازە ئەیبینن ئەبەم شێوازە ئێستا ئەگەر ئەمە ئەم 0.4 بیکەم بە 9 سێرەکە خاوترە بێت واتە چۆن ئەگەر بێ ڕفرێشی بینێ ئەها چاولێ ئازانم شێوازەکەی خاوتر بوویەوە باشە بەم شێوازە ئەیبینن بۆ هۆی چیەوە ئازانم بە هۆی ترانزەکشن ترانزیشن ترانزیشن ئەلێ ئۆڵ سفر ئەگە بیکێ بە یەکیش ئەگە بیکەم بە کۆنتترۆڵ ئێسیێ مێ ئێستا ڕفرێشی بەمێ چاولێ ئازانم تۆزێ خاوتر بووە وانییە زۆر چاک ئەتوانی شتێکی تر کەین ئازانم بۆ یوێڵەکان لێرەدا تایبەتنمێکی ترمان هەیە پێڵێن چی بۆردەر بۆردەر رادیوس بۆردەر رادیوس چوارچێوەکەی ئەتوانم لە 3 پیکسل باشە واتە چی ڕفرێشێکی بەمێ ئازانم لێرەدا چوارچێوەیە بەڵام ئەمە نایەمێ لێرەدا هەر ئەمە کۆپیە کەتێکم لەکوێ دەیبینین ئازانم لە یوێڵ-ئێڵ-ئایەکە باشە واتە چی ئەگەر سێری بکەم ڕفرێشێکی بەمێ
ها ازم ها درا چارچی وکی کردی به قوسی شیا به ما چی به های چی و به های بوردر رادیوس زور چک که یو یلا هو ورکه اتوانم هکل رکی نا او اسا گلرا سیری کم ازنم اسا سپیه چون او کم برنگی سور فونتکا طبعا لیره دا علم چی کلر رد کلر کب چی برنگی سور باشه اها یو ایل هوور هوور واتا ام تایبت مندیه واتا کات ماوسکم بچه ده سری چیم بو که اوشتانه بو که کمه یامتی ها چاو لیر رنگی بو بچی بو برنگی سوریش باشه زنم بمشی وزن زور چک اسا چی بکین لیره دا لیندکس استیمه لکمانه لیره دا چیم هبو ازن فوتر اینجا هم ایش دسته چیه کم نسر فوتر باش نه الان فوتر باشا ویدز وستکه بالا سطع سط بید و پاشان هاید برزیکی چنه بید بون نسی لسطع بید ازم دل سطع ای بینی و پاشان فرض background background color اما بون رنگی رشی امه باشنه control s امه حساب بیم خوار ام فوترم زنم چیم بوله که رفرشی امه چاول از زنم بو با رنگی رش و پاشن دیم اینجا color رکی نو سینکانی بی با رنگی سپی دیره دا color white یا خود brown باشنه بم شوازا کنترل اس اسا رفرشی بمه اسا رنگی بو بس بم رنگه باش دیره شا دتوانم لن چی لائن هایت وات برزکی چند بیه تما هایت که دنیا حل دیره دل سطیه می باش نیه بم شوازا اسا بزاین چی لکرد رفرشی بمه حالت بشی سره و طبعا در توانم ام بلاین حتا بیکم با چی تکست الائن سنتر باش نوی تو ناو راست کنترول اسی بمه فرشی بینه یسا حتا شوی حتا ناو راست باش نوی از زنم ام شوازه لیره در ام نسینه چون بیمه خوارتر در توانم بنوسم چی لیره از زنم پادین پادین توب دامه اوتم لبینی تکست و چوارچی به پادین با پادین توب الان چی به بون سی پیکسل به باشه کنترل اس اینه اسا رفرشیشی بینی از زنم چاوله حتا خواره و زور چک بله خوشیستانم اسا طبعا اگه سه سیری که من تنها مواصفات کند تایبت نمیده پیرم دواتر با تن رکی خین چون مالک پیجی که جوانتی دروز بید ایسا باجنی بم شوازه لاغت چی بلا تانو جوان نبید بخم بن با نسا بی بی سی هم پیج من هیلی رد چون والکیم وینه بینین باشا وینه بینین و پاشان نو سینکان رک خین باجنی از زنم لم بشه دا دوستم لبشی دواتر بردام دادم نگر رزم با تن